ئای ماڵێ بابم جەمیلە جوانە و خاڵ و میلە، قۆڵی بۆ باسن جوانە و قامچی بۆ ئەنگوستیلە. ئای پڕ بە دڵی خۆم خۆش دەوێ چیژە کوردەی نەشمیلە، دەوەرە کوڵمت ڕابسم لە لێوت دەینم شیلە. ئای سینگی ئەو زاڵم بابەی وەک پێشە ئۆسمۆبیلە، بێ بەڵا بێ سەرکەوت خودای گەورەم وەکیلە، بۆ تایەفەی خۆشناوان مەردن بە قەوم و قیلە، مەردن بە قەوم و قیل. ئەی بێ مەشێک سێ بێ مەشێ تازە لە دوت بێ مەشێ، ماڵێ خۆم لە دوت بار کرد بێمە سەری گەڕەشێ. ئای ئای لە من و ئای لە شێ، ئای لە لەنجەی مەلەشێ، مەلەگە وەک مانگی ساتەم کلی لە چاوان دەچێ. ئای عالەمی شەیدا کردیا ڕاوەستاوە لە دەرچێ، خودایە بۆ خۆی دەزانێ دەستی نا لە کەلەشێ، لەم بەر سەر کوڵمەی دەمرم لێی دێ بۆنی مێخەشێ، هەڵی دەگرم و دەڕۆم دەچمە دەوڵەتی تورکێ، دەچمە دەوڵەتی تورکێ. ئەمین مامۆ بەخێر بێن. ئای هەزار ماشەڵا جوانە بەو کراسە کشمیرەی، مەمشی لە بن کراسان هەڵچووە وەک پەسیرەی. ئای دەست لە مەمشی گیر دەکەم دەیگرم وەکوو ژیرەی، لە بەراو گەر نەیدەبرم پڕی کردووە لە لیرەی، چاوم لێ دەقوچێنێ وەشی فلاشی کامیرەی، ئەگەر ئەو کچەم نایدەنێ باب و برا و باپیرەی، هەڵی دەگرم و دەڕۆم دەچینە چەغەمیرەی، عاشە دڵداری ناکەم لە پاش چاوی نەزیرەی، بێ تو ئەو کچەم بۆ من وێ ڕوو دەکەمە جەزیرەی، گەر وەک یوسفی کەنان بمخشێنن لەو بیرەی، لە سەری دادگایم کەن ئەمنیش وەک ئەحمەد میرەی، با پارتی زیندانی بکا وەشی حەمەی سەمیرەی، بێ تو ئەو کچە بۆ من بێ عاشا لە قەوم و تیرەی، سەد عاشا لە پانیا و لایە بلاک جاک و بیرەی، وەعد بێ هەر پێس فەرزە بانگ دەم لە موکەبیرەی، تۆ سەیری ئامانج ئەخی چی لێ هات لەو ئاخیرەی، چەندی ساڵە ڕاستیمە وا لە دوا و نێچیرەی، جوانی ئەو هەم نەدیتیە لە میسڕ و لە قایرەی، دەمرم سەر دەنێمەوە لە دەست ئەو بێ زەمیرەی، ڕۆژێ بەزەیی نایێ قەت بەو دڵە ئەسیرەی. ئای هەرچی دەکەم و ناکەم تێناگا لەو تەفسیرەی، تەنیا جارێ ژێ ناگرێ لەو ئەمینە فەقیرەی، ساڵ یادی سەرکەوتە ئەو کوڕە قۆز و ژیرەی، پایەدار بێ سەرکەوت سڵاو لەو کوڕە ژیرەی، بۆ تایەفەی خۆشناوان سڵاو لە قەوم و تیرەی. ئای لە عومری منداڵیەوە ئەو چاوجوانە مەرەقە، لەبەر سەر کوڵمەی دەمرم دەڵێی شوشەوە ئەبڵەقە. ئای چاوی داشی کۆرەبی چەند ڕەنگ زەرد و قەلەقە، چەند خۆشم بە عەڵاڵی لە باوشت بێ 20 دەقە، هەرچی سەروەتی هەمە هەمووت بێ بە سەدەقە، یەکجار بێ تا مێزم دەڵێم مردنم هەقە، لە بۆم لایەتە ژوانێ چەند عیناد و دڕەقە، دەڵێم بۆ نایە ژوانێ چاوجوان لەوە شەبەقە، ماچت پیاو نەشە دەکا دەڵێی ڤۆدگا وارەقە، لەسەر دوو چاوی جوانت بۆتە شەڕ و تەفرەقە، لای گەنجانی لای ماڵتان دایمە شەڕە مەترەقە، ئەمین مەمۆ لێرەیە وای دەبینم قەلەقە، بۆ سەرکەوت خۆشناویە دوایێ نەڵێی ناهەقە، هەرچی سەروەتی هەمە هەمووت بێ بە سەدەقە، لێرە بە یادی چیاش با پێم نەڵێ دڕەقە، لە خۆشی ئەو فەهمیەی ڕای ناگرم بە دەقە. یەزار ماشەڵا جوانم جوانم بەو کراسە سوورەی دوێنێ چاوم پێی کەوت دەڕۆی لە نافورەی هێقەی کراسی کردبۆوە لەگەر فەتعەی تەنورەی دەڕۆی بە هێواشی لەگەر خەس و خەزورەی شێر بم لۆ بەژنێ باریک دایان بۆ شێت و شوورەی نازانم کوو مێردی کرد بەو کابرایە قەمورەی هەولێرت لەسەر جێڕم هەتا گوندی تەندورەی هەرچی کاک فەلاح دەیڵێ لا نادەم لەو دەستورەی ساڵیادی سەرکەوتیا گەعدەی دەکەین لەو ژوورەی لە خۆشی عەمە ڕەشی دەلێنە بەو سەنتورەی. ئای بە پێش دەرچیان دەهاتم لێیان دەدا هەل هەلا شایی بوو ڕەش بەڵەگە بوو دەنگی دات دووزەلا لە زیرانێشیا پرسیم گوتم چییە مەسەلە دەیگوت چت نەزانییە بە بووشی دەڕوا گەلە ڕۆیشت و بەجێیەشتی بێ کێشە و بێ ئارقەلە نەمزانی بێ وەفایی دەگاتە ئەو مەرحەلە لای گەڵم بێ پەیمانە دەگەم بەو مستەقبەلە شادی عەمە ڕەشی کارم کەوتۆتە پەلە زوو زوو لێرە دەتبینم پێم بڵێ چییە مەسەلە. ئای واتی ئای بەرامبەرم تیرێکی دا لە جگەرم بەوەی نیان دەڵێم جوانی پێت وانەبێ کافرم دەرد و بەڵای بۆ تو دێن کەوین لە تەپڵی سەرم گەر دڵت ناوێ نەرم بۆ لێیە بەرامبەرم عەشقی چاوی ئەم سەیمە سوێند بەخوا پێغەمبەرم ئاوات و ئارەزوومە ئەو کچە ببتە هاوسەرم بێ بەڵا بێ فەلاح لێرە دەستە و نەزەرم شادی ئەمین مەمۆیە ئەو جەوەی دەکەم گەرم شەرتە ئەو هات بۆ دەڵێم سەدجار بڵێ ئافەرم. ئای هەزار ماشەڵا جوانم زۆر جوانم بەو کراسەی خوایەکەی تێر ماچی بکەم ئەو گەرمە پڕ ئەڵماسەی دوونێ لە فەیسبووشی دەنگۆ دڵ و هەناسەی بۆچی نایەی بە دوامدا حەز دەکەم چینە پیاسەی بێدینەی وای دەزانی دانیشتم لەسەر قاسەی سندم خواردیە لەمەو پاش دەگرم قەوس و قەڕاسەی نایەڵم هیچی دیکە خینم بکاتە کاسەی دەیگۆ نانە ژیانەکەم لادا ئەو قسە و باسەی خۆشەویستی من بۆ تۆ تەواو نابێ پێناسەی شێرش بە سەرکەوتیا خینی دەکەم بە کاسەی بۆ هەڤاڵ خۆشناوی دەڵێی لیوا ڕیاسەی لە خۆشی ئەو فەرادەی دەخولقێنم عەماسەی بۆ محەممەد خۆشناوی لە هیچ کەس ناکەم تاسەی بەندی عەمە ڕەشیا دەیڵێم ئەو بەندە خاسەی لەگەڵ هێمن مامەندی زوو زوو دەچوونە پیاسەی. ئای دەوای دەردەکەم ڕابە سەورە دەڵێی کە بەعەبە مەستە دەڵێی شەرابە منداڵ شەرمێ دەکا سەر شێوەکەی لانامە جاگەر قەولم پێ دەدا دەیێنم بە ئەسعابە بۆ دەڵێی لاچۆ بڕۆ بوونت بۆ من عەزابە تازە تۆ ژنت هەیە منداڵ پێت دەڵێم بابە بێ بەڵا بێ سەرت ئەوڕۆ بۆ خۆت ئاغابە بانگی محەممەد خۆشناویە نووسیتم لەو کتابە بۆ هەڤاڵ خۆشناوی چونکە عالی جەنابە بانگی سەرکەوت خۆشناویە. بەرزە بەقەد ئەربابە، ئەو خوایە لێت بەدوور کا هەرچی غەم و عەزابە. ئای ئۆگڵ ئۆگڵ گوڵاڵە و گوڵاڵە سوور جوانی، باوەڕ ناکەم بۆ منوی وای بە سوک و ئاسانی، شەربێ نەمرم دەتێنم بکرێمەوە زیندانی، بکرێمەوە زیندانی. ئای من ئازادیم پێ خۆشم بەهەشتی سەر دنیاە، لایەگە ڕەشی ئازادی چیژی زۆر جوانی تایە، خۆزگە لەم چە جوانانم ئەمنیش دۆستێکم وایە، ئەوزانم بۆ خۆشبەختم عومرم نەچۆم بەزایە، لەم بەرەو چاوەی دەمرم چاوی لەم بەر هەڵنایە، حاشا دڵداری ناکەم لە پاش نازی شەهلایە، بێ بەڵا بێ سەرکەوت لە تەنیشتم وەستایە، بەندەی فەلاح خۆشناویم کاکە هێرش لە دوایە، عەمبەر ڕەشی دەدوێنم دۆستێکی بە وەفایە، شادی ئەمین مەمۆی ئەو لەو مەجلیسەی دایە، بەندی فەرات خۆشناویە دەستوریان لەسەر دایە، بۆ سەرەت خۆشناوی کاکە هەڤاڵ لە دوایە، بۆ محەممەد خۆشناوی با دەڵێ ناوم نایە، هێمن بن لە شەی لێرە بە ئۆرگە دبینە سەمایە، ئۆرگە دبینە سەمایە. ئای یارم لاپتۆپی نییە مۆبایلەکەی ئایفۆنم، هەموو شەوان لایگەڵم خەریکی تەلەفۆنم، دەڵێ ئالو گیانەکەم پێم بڵێ حاڵت چۆنم، دەڕوا خۆی دەلەنجێنی بۆتە مراوی سۆنم، لەبەر زوو مەمشی دەمرم وەک نارنج و لیمۆنە، لەبەر سەرسینجی دەمرم وەک پێشاڤەلۆنە، ستایلی کوڕانەیە دەڵێی مایکل جاکسۆنە، لایەنگری میسیە خۆشیەوێ بەرشلۆنە، چەندی لە باڵای جوانم ئەو تیشێرت و کۆڵۆنە، هەموو هەفتە سێ ڕۆژە دەیبینم لە ساڵۆنە، هەزار گەنجی وەکو من بە هیوای دیتنی تۆنە، ڕۆژانە لە پێش ماڵتان خەریکی هاتن و چۆنە، بابت هێند دەوڵەمەندە مەعمەلەی بە ملیۆنە، ڕۆژێک لە کوردستان بێ مانگێک لە واشنتۆنە، هەتا بەساو نەیبینی نازانی ماڵیان چۆنە، خانوەکەیان سێ قاتە وەک وتێک شیراتۆنە، هەمووی باغ و باغات و گوڵی جوان و بەبۆنە، بۆ سەرکەوت خۆشناوی وا بۆی دەڵێ من لەو تۆنە، پایەدار بێ کاک فەلاح دەیناسم دۆستی کۆنە، بۆ هێرش خۆشناوی ئەوڕۆ بۆ گرژ و مۆنە، بەندی فەلاح خۆشناوی و خۆزە دەڵێ ژوانیۆنە و خۆزە دەڵێ ژوانیۆنە. ئای برژانگت وە خەنجەرین چاوە برۆت قەمەرین، ئای ددانت وەک سەدەفی و مەم کۆڵت وەک گەوهەرین، ئای لەبەر جوت مەمکت دەمرم خەڕن پڕمە باغەرین، لە شای وەڵپەڕینێ لەسەر سینگت دالەرین، چەندت لە باڵای جوانە کراس و کەوێت مەخمەرین، مەگەر لە تۆ جوانتر من ئەوانەی عۆری و پەرین، سەر تۆپی گشت جوانانی. دەردت لە ژیانم ئەرین، ئەوانەی وەک تۆ جوانن وە جوانیدا عەبقەرین، تووشی هەزار مەینەتی و بەدبەخت و کوێراوەرین، هەزارەهای وەکو من بۆ جوانی تۆ مشتەرین، لەگەڵ تۆدا بە هیوای کەیف و شادی و هاوسەرین، بە ئاواتم لەگەڵ تۆ سەر بخەمە سەر سەرین، بژین بە شادومانی خەمەکانمان لای بەرین، دەترسێم بە یەک نەگەین بەدبەخت و قەلەندەرین، زۆر دەترسێم لەوانەی زۆڵ و کەلە چەمبەرین، دەزانم بۆ یەک نەبین سیس دەبین و داوەرین، ماوەیەکە لێک دوورین بۆ وا لێک بێ خەبەرین، بۆ شەرم داددەگرێ هەر کاتێ بەرامبەرین، هەر کاتێ لە یەک دوور بین دڵ پڕ غەم و کەسەرین، چۆن فێر بووی ئەو ئەدەبەی ئافەرین سەد ئافەرین، سەیرم پێ دێ بەعزێ کەس هەر خەریکی قەشمەرین، دنیا مەرگ و مردنە هەمووی دەڕۆی سەفەرین، ئەو دنیایە بۆ من و تۆ نابتە بەهەشتی بەرین، ئەمن و فەلاح خۆشناو دۆستین هەم برادەرین، بە قوربانت بم ئەمین شەرتە ئەو هات بۆ دەڵێم سەدجار بڵێی ئافەرین، پێشکەش بە سەرکەوتی بێ چی کەلیمەی عەبقەرین، دەبێ چاکم بناسی و دەبێ بڵێی ئافەرین، سەیرین زۆر پیاوی چاکین ئەولادی پێغەمبەرین. ئای سەر تۆپی گشت جوانانم دەوای دەردم دیمەنم. ئای لەبەر سەر سینگت دەمرم دەڵێی باخچە و چیمەنم. ئای هەزار ماشەڵا جوانم دەڵێی ماینی ڕەسەنە، بڕە بە دڵی خۆم خۆش دەوێ دەوای دەردم دیمەنە، لەبەراو زولفەی دەمرم تازەی ناوە لە خەنە، ئەمین مەمۆ بەخێرێ دانیشتوە لەو کەلەنە، بۆ فەلاح خۆشناوی کەلیمەم بە دەرزەنە، بە قوربانی عەمەی بێ هەرچی شیعە یەکمەنە، بایەدار بێ عەمە ئەوان دۆستی ئیمەنە، سەیدەکان هەمووی باشن خراپیان بە دەگمەنە. ئای خوایە کەو نابێ بەدوو بە پێغەمبەری نازدار. ئای دەروێشێکم تۆ بەکار لەملمدا شیر و مەتار. ئای بۆمی بەکە ڕاوێژکار هەرچی عاشقم بێتە دیار. لە دوای سێدارە دانم دەچمە بەینی دوو دیوار. شیژۆڵەی ناسک و نازدار دێن دەڕۆن بە لەنجەولار. لە ئازادی وەک باش کەسێ نابینی بێیار. هەرچ و کوڕی دەبینی هەم جوان هەم خوێندەوار. شان بە شانی یەکتری دەڕۆن دەچنە پارکی شار. زولفت وەک ئەقرەب و مار پێک دەکەون زار و بار. زولفی چین چین و یەکی لەسەر شانی دێتە خوار. بیکە گەردنم ئەوجار دەزگای ڕەشت وەکوو مار. منیش کە ڕۆڵەی کوردم حیسابم چییە ئەوجار. چونکە بەشی کوردیە ئیعدام و خەم و پەژار. دێوانەی خاڵی ڕووی بووم بە خیاباندا دێتە خوار. هاوارە یا پێغەمبەر یا پیری قەرنە چێوار. ئەو ڕەنجەی داومە بۆ یار نەڕوا وەشی بەفری پار. ئۆندەی لە تۆ دایەگەڕێم نایەگەڕێم لە ئیش و کار. جوانی وەک تۆم نەدیتیە جومعانن لە سەر چنار. جومعانن لە پارکی شار. شەعبی ئەمین مەمۆی ناوەکەی دەکەم تۆمار. بەندی هێرش خۆشناویە بە دوور بێ لە چاو زار. ساڵیادی سەرکەوتیە بەوی دەکەم ئیفتیخار. شێنش بە هەڤاڵیە بەخوا خۆم دەیدەم لە دار. بەندی محەممەد خۆشناویە خودای بێتن ئاگادار. شادی فەرهاد خۆشناوی بەو تایفەیدا دێمە خوار. بۆ سەرهەد خۆشناوی بە دوور بێ لە چاو زار. ئاگای لە عەمەی بێتن خالقی پەروەردگار. هێمن گیان تەواوی کەم با بمێنێ بۆ یادگار.